بڕیاری کۆمسیۆنە لە 7ی بەیانی هەموو ناوەندەکان ئەکرێتەوە بە ڕووی دەنگدەر تا 6ی ئێوارە و لە دوای 6ی ئێوارە، لە 6ی ئێوارە ئۆتۆماتیکییەن هەموو جیهازەکان ئەوەستن، بەبێ ئەوەی هیچ بتوانین هیچ دەقیقەیەک یاخود هیچ کاتژمێرێک زیاد بکەین. بۆیە من داواکارم و هیوادارم هەموو دەنگدەرانی عێراق، هەموو دەنگدەرانی کە هەیانە، بۆ ئەوەی ئەو ماوەی کە دیاری کراوە بۆ هەموو وێزگەیەک ماوەیەکی زۆر باشە، چونکە هەموو وێزگەیەک 450 کەس دەنگی تێئەدا. ئێمە بۆ بابەتە 11 کاتژمێرمان دیاری کردووە بۆ هەم وێزگەیەک. واتە داواکارم هەموو دەنگدەران لە 6ی بەیانی ئەو کاتە بە فیڕۆ نەدەن، بۆ ئەوەی، چونکە زۆر جار لە هەڵبژاردنەکان وا بووە لە ماوەی بەرە بەیانیەکەی تا کاتژمێر 10 و 11، ئەو چەند کاتژمێرە لە دەنگدەر ئەڕوا، ناڕۆن بەرەو پیری دەنگدانەکان. لە کۆتاییدا لە نزیک بوونەوە لە کاتی داخستنی دەنگدانەکان قەڵەباڵغی و هینی زۆر دروست دەبێت و ئێمە دڵنیای هەموو دەنگدەرانی عێراقەکەینەوە کە سبەی کاتژمێر 6 ئۆتۆماتیک جیهازەکان ئەوەستێ و هیچ ماوەیەکیش نییە بۆ درێژکردنەوە. ئەم وەرەقەیە لە بەیانیەوە، لە سەعاتی 7ی بەیانیەوە تا 6ی ئێوارە، هەموو ئەو وەرەقانەی کە ئەچێتە ناو سندوقەکەوە، ڕاستەوخۆ و ئامێرە scan ی ئەو وەرەقەیە ئەکات و جیاشی ئەکاتەوە. دەنگەکانی قەوارە و کاندیدەکان هەمووی جیا ئەکاتەوە تا 6ی ئێوارە. 6ی ئێوارە لە دوای ئەوەی کە جیازەکان خۆی داخرا، کە خۆی ئۆتۆماتیکی وەستا، 1 دقیقە لە دوای سەعات 6 هەموو ئامێرەکان ئۆتۆماتیکی خۆی کار ئەکا. شریتێک دێتە دەرەوە کە زیاتر لە 10 ئەنجامی تایە، هەر ئەنجامێک چەند نوێنەری قەوارە سیاسیەکان کە لەوێ بێت ئەتوانن ڕاستەوخۆ لە دوای 1 دقیقە ئەنجامی ئەو وێزگەیە ڕاستەوخۆ نوێنەری قەوارە سیاسیەکان وەریگرنەوە. ئێمە بۆ دڵنیایی و متمانەی زیاتری قەوارە سیاسیەکان و کاندیدەکانی کە هەیە لە پاڵپشت، جگە لەوە ئێمە ئەو جیهازە شوێنێکی فلاش یاخود USB یەکی تایبەتمان بۆی کراوە لە ڕێگەی کۆمپانیاکەوە، لە ڕێگای فڕۆکەی هەلیکۆپتەرەوە لە هەموو پارێزگاکانی عێراق هەموو ئەو فلاشانە و USB یانەی هەموو سندوقەکان کۆ دەکەینەوە، بە هەلیکۆپتەر دێتەوە مەکتەبی وەتەنی لای ئێمە. ئەو دەنگانەی کە بە ئەتەرنێت هاتووە بەراوردی دەکەین لەگەڵ ئەو فلاشانەی کە هەموو وەرەقەی دەنگدەرانی عێراقی لەسەرە دەنگدەرەکان، ئەوانە بەراوردێک دەکەین بۆ ئەوەی هیچ کەسێک ڕەخنە و ئەوانەی نەبێت بڵێ خوانەخواستە هاککەر یان لە ڕێگەی ئەتەرنێت کێشەمان بۆ دروستبەوە. ئێمە ئەوەی ئەتەرنێتەکەش و هەموو وەرەقەی دەنگدانە حەقیقیەکەش، ئەوەی لەسەر USB یەکە هێنامانە، بەراوردی دەکەین بۆ ئەوەی هیچ شەک و گومان و هینێک نەمێنێت لە هیچ قەوارەیەک.